فستیڤالی ساڵانەی هونەری میوزیک و شێوەکاری و کاری دەستی خوێندکارانە و کە ساڵانە سەرجەمکارەکانیان نمایش دەکەن. چالاکیەکەمان چالاکیەکی ساڵانەی هونەری شێوەکار و میوزیک هەردوو مامۆستای موزیک هەردوو هەنەیان سارا ڕێکیان خستووە. چواردە خوێندکار بژدار لە موزیکە کە موزیکی خۆرئاوە و موزیکی کوردی پێشکەشەکەن و ئەم نیشانەش کەیبن ئیشی ساڵێکی شێوەکاری خوێندکارانمانە. بەتەمای ئینشاءاللە ساڵانە لە ڕۆژی سیوێکی سێیە بکەین بە ساڵانەی خوێندنگە. لایەنە پەیوەندیدارەکانی پەروەردە باس لەوە دەکەن چالاکی خوێندنگەکان لە ئەم ساڵدا زیاتر بووە. ئەمەش هۆکارێکە بۆ زیاتر دەرخستنی بەهرە و توانای خوێندکاران. لە قوتابخانە خوێندنگەکانە نەما هیچ شتێک نامێنێ بە ناوی وجودی پرۆسی خوێندن. هیچ شتێک نامێنێ لەبەرەوەی منداڵ ئەو کاتانی کە بێتاقەتە بێ، ئەو کاتانی کە هەست بە مەلەلەکە، ئەو کاتانی کە جاری وا هەیە شەو درەنگەن وێککە خەوی دێ، بەڵام بە چالاکیەکان ئەتوانی زندیۆت و حەیەتی بیتێ و بە چالاکیەکان وای لێ دەکەی دڵی خۆش ببێ بە قوتابخانە خوێندنگا هەستکە ئەمە ماڵی دووەمێتی. بۆ یەک کاتی ئەم چالاکیانە نامێنێ هەمی دەبێ بە خوێندن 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 مناڵ ئەو خۆشەویستەی بۆ قوتابخانە نامێنێ. چر لە فستیڤاڵی قوتابخانە خوێندنکانی سنووری بەڕێبەرتی پەروەردەی ڕۆژئاوا بە دڵنیایی وەرزی بەهار وەرزێکی پرچالاکییە. ئەگەر کەشوهەوا لەبار بێ، ئەگەر دڵی میللەت خۆش بێ، ئەم چالاکییانە بە بەردەوامی بوونیان هەبووە. بەداخەوە ساڵانی ڕابردوو بەهۆی قەیرانی داراییەوە و بەهۆی قەیرانی نەخۆشیەوە ئەم چالاکییانە بە زۆر لە زۆرەکان سنووردار کرابوو کە بوونیان ڕەنگەوڵم کەم بووبوو. ئیمساڵ بە خۆشحاڵیەوە زۆربەی زۆری قوتابخانە خوێندنگەکانمان لە وەرزی لەم وەرزی بەهارەدا سەرقاڵی ئەم جۆرە فستیڤاڵانەن. ساڵانە و لەگەڵ هاتنی وەرزی بەهاردا چالاکیە جۆرە و جۆرەکانی خوێندکاران و مامۆستایان دەکرێت. ئەمەش زیاتر هەنگاونانە بۆ بەرەو پێشچوونی پرۆسەی پەروەردە و فێرکردن. هێژین لەتیف، گێلی کوردستان، سلێمانی.